عزیزان و خوشویستانی بینری کوردکانال لە هەر جێگایەک بینەر و بیسەری ئێمان سڵاو ڕێزی ئێمە و سەرجەم هاوکارانم لە کوردکانالەوە پێشکەش بە هێوەی خۆشەویست بێت. لە فایلێکی دیکە لە ڕووماڵی خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی کوردستان و ئێراندا هاتینەوە خزمەت ئێوەی خۆشەویست و هێژە. بەڕێزان لە ئەم جارەی ڕووماڵکردنەکاندا جیاواز لە بەشەکانی دیکەی ڕووماڵکردنەکان دەمانەوێت بپرژێنە سەر ڕۆڵی چالاک و بەرچاوی بەشداری خوێندکاران لە ناڕەزایەتیەکان و خۆپیشاندانەکاندا. هەر بەم بۆنەوە میوانداریمان کردووە لە زۆر بەڕێز کاک ڕەحمان سەلیمی، ئەندامی ڕێبەری حزبی دیموکراتی کوردستانی ئێران. کاک ڕەحمان، زۆر بەخێر بێن. زۆر سپاس کاک ڕێباز، ماندوو نەبوونی لە ئێوە و هاوکارانتان دەکەم لە کوردستان. زۆر سپاس کاک ڕەحمان. وەکو ئاگادارن ئەم ماوەیە بە بۆنەی کوشتنی ژینە ئەمینیەوە، کچە کوردی 22 ساڵی خەڵکی شاری سەقز، خۆپیشاندان و ناڕەزایەتی دەربڕین دوای مانگرتنی سەرانسەری کوردستان بە بۆنەی ئەم جنایەتی ڕژیمەوە، لە ئاستی ئێرانیشدا دەستی پێکردو تەنانەت کۆمەڵگەی نێودەوڵەتی و کۆمەڵگەی جیهانیشی گرتووەتەوە. بەڵام ئەوەی کە گرینگە، ئەوەی کە جێگای باس و قسەکردنە لەسەری ئەوەیە کە خوێندکاران لە ماوەی چەند ساڵی ڕابردوودا دەوریان لە خۆپیشاندان و لە ناڕەزایەتیەکاندا کەم ڕەنگ بووە. ئێوە بەشداری چالاکانی خوێندکاران لەم خۆپیشاندانانەدا، لەم ناڕەزایەتی دەربڕینانەدا چۆن دەبینن، چۆنی هەڵدەسەنگێنن؟ کاک ڕێباز، پێشەوەی وەڵامی پرسیارەکەت دەمەوە، پێم وایە وەک جەنابی دامەژەت پێکرد، ئێمە لە قۆناغێکدا شاهیدی تارادەیەك بێدەنگی زانکۆ بوون لە ئاسوودا و سیاسی کۆمەڵایەتیەکان. بێدەنگی نەک بێدەنگی مطلق، بەڵام بەرحاڵ ئەو بزوتنەوە خوێندکاری کە لە چەند قۆناغ تەنانە لە ژیانی سیاسی کۆماری ئیسلامیشدا ئێمە بینیومانە، ئێمە لە دوودەی ڕابردوودا تەقریبەن تارادەیەك کەم ڕەنگ بووە. لە ڕاستیدا دەکرێت بڵام سروشتی بزوتنەوەی خوێندکاری لە ئێراندا سیکلێک بووە لە چالاکبوون و لە مەیداندابوون لەلایەک، بۆ دواتر خۆڕێکخستنەوە چ لە بواری فکری و تیۆری و چ لە بواری داڕشتنەوەی بیرکردنەوە لە داڕشتنەوەی قۆناغی داهاتووی خەباتی خوێندکاری. ئێمە دەزانین لە سەردەمێکدا لە ئێران هیوایەک بە ئیسلاحاتی حکوومەتی دروست بوو لە ناوزانکۆدا، ئەو هیوایە لە ڕاستیدا هەرچەند زۆر زووش ئەو هیوایە تێپەڕی و بزوتنەوەی خوێندکاری خۆی شکل گردووە، خۆی وەکو بە جۆرێک موعتەرزی گشتی نیزامیش نیشاندا، بەڵام لەو سەردەمدا دەبین خوێندکاران بە شێوەیەکی زۆر فراوان لە مەیداندان و قوربانی زۆریشیان داوە. بەڵام ناومێدی لە ئیسلاحات و ناومێدی لە بەتایبەتیش دەکرێ بڵێن لە دوای 88ەوە کە بەرحاڵ جۆرێک لە ناڕەزایەتیەکان ڕوویان دەدەرەوە بەداخەوە، یعنی ئێمە لە دروشمەکاندا دەمان بینی بۆ نمونە دروشم دەدرا کە بۆلایانی دەرەوە یەکێک لە دروشمەکانەوە بوو، مەسەلەن ئۆباما با اونای یەباما مەسەلەن. بەڵام تێپەڕین لە بیرکردنەوە لە کوی یارمەتیدەری خارجی، ئەم پێم وایە ئەوە قۆناغی بوو کە خوێندکاران لەو ماوەیدا، لەو ماوە بێدەنگێدا بەتەواوی لێی تێپەڕین و تێگەیشتن کە تەنیا بە هێزی خۆ دەکرێت بەرحاڵ بزوتنەوەکە بەرەو پێش بەرن. بۆیە دەبین ئەم جارە خوێندکاران دوای ماوەیەکی 15-20 ساڵی دەکرێت بڵێم کەم ڕەنگی زۆر زەقتر لە مەیداندان و زۆر بەرچاوتر هاتوونەتە نێو مفۆسەکە. وێ دەچێ ئەو سیکلەی باسم کرد، قۆنا و قۆناغ تێپەڕ بوو بێ کە خوێندکاران لە ڕووی فکری و تیۆریەوە و لە ڕووی خۆڕێکخستنەوە هەبوو، هەرچەند بە ئاماژە بۆ بکەم کە چالاکی خوێندکاران بەتایبەت لە بوارە سنفیەکەیدا، ئەم پێم وایە لەو ماوەیشدا هەر زۆر چالاک بوو و داخوازی سنفیەکانی خوێندکاران بەشێکی گرنگ بوو لە بزوتنەوەی خوێندکاری، بەڵام لە ڕووی سیاسی کۆمەڵایەتیەوە کەم ڕەنگتر بوون بە قەولی جەناب. دروستە کاک ڕەحمان، ئەگەر بڕۆینە نێو مەوزوعەکەوە بگشتی، ڕۆڵیان، بەشداریان تا چ ڕادەیەک توانیویەتی یارمەتی بە خۆپیشاندانەکان بکات و بەرەو پێشتوونی ناڕەزایەتیەکان بکات؟ ئەمن با لە نمونەیەکەوە دەست پێ بکەم کاک ڕێباز. لە ڕاستیدا چەند وێنەیەک بڵاو بۆتەوە کە خوێندکاران لە زانکۆی ئەزەهرا ناڕەزایەتیان دەربڕیوە. پەیامێکی گرنگ لەوەدا هەیە لە ڕاستیدا. زانکۆی ئەزەهرا خۆمان دەزانین کە یەکێک لەو زانکۆیانە کە کۆماری ئیسلامی لە ڕووی ئیدئۆلۆژیک و لە ڕووی لۆزیستیشەوە
بتوایی کنترلی که دو که چه دستی توی و بوسما باسته یک برحال آوزان کوی برداوم ولیم دبینین لودا جنان کتان لودا ل فردانی لیشکتیم و داوی برحال داوی گران کاری دکن وی بگشتی زانکو لسان روز را بردو در چالکی خوند کردن لزانکو گوره کم به تایبت و دوش برندازو هنزاش کنانی که برز کراو تو که روزانه دبینین لفیلم کنده و لگی کرته ویدیو کنده نیشان لو داده که بزرگتنوی خوند کردی به تواوی خوی صاح کردو تو ملتی پارین لگشتیتی نظامی کمار اسلامی لراسی از زوری لدوش مکان رویان لأصلی نظام لولایت لخامنهی و لبرحال گشتیت یو سیستم برحال ایدئولوژی و سیاسی اوی که اصلا لیران ده حاکمه خویند کارن به هوی اوی که تویجی که آگان و به هوی اوی که کاریگریان لسر خلقی دورو بری خویان هیا به پی او پیگه معنوی که خویند کار هیتی لنیو خزم و کس و کاری و لنیو کمالگاده بگو من بجوریک نقشی ریبرو هدایت کنندش تعراده یک دتوانی بجره و جرای و تیل قناق جرا و جرده بایه حضوری خویند کردن لخو پیشندانه بجداری خویند کردن باو حدزمه که یستده بینین ام پی موایه دتوانی رول چی گوری هبه لحندانی تینو توجه جرا و جرا کنی کمالگا و پی موایه لبتایبتیج لعراسته بخشین با او دروش مداوه کاریانه که لخو پیشندانه کند داده بینین دکره وقتا خویم خویند کردن هم دتوانن لروی ریخ سنوا با پیو نقل نفود او پیگهی که هیانا و هم دتوانن لروی شکلدان با مطرح کردنی شوازی بیستو داوا کارکانی خوبشان دانکان ام پیمای دتوانن نقشه شی زور گوریان هبه بگمان امال داعتو دا شایدی او نقشه رنگ زیادر ببین بله زور سپاس که رحمان اماجتان با کاریگری و دوریان کرد دورو کاریگری خویند کردن ل خوپشندان و نارضایتی کنده دبینین روز بر روز دنیا لحالتی گرانده و سالانی پیشوتر که خندکاران خوپشندانی اندکرد و نارضایتیان برای و تبرد شوازو فرمی نارضایتی برای و بردن که اگر بوردی سیر بکن لگل نارضایتی در برای نکانو شوازکانی نارضایتی در برای نی امرو جوازیه فرقی هی یعنی فرق که زور بباشی و ببرچاوی هست به دکریت ابیش هل لگره تاو بو آگاهی بو زانیاری و بو تیگیشتوی خندکاری ام سرتمه اگر لماوی چند سالی رابردو دا خندکار دخرای جرف شاره و دخرای جرگو شاره و بشیوه یک پراویز دخرا جوان هستی پیدا کن که ام سال لم خو پشندان و لم نارضایتی در پریان دا خندکار دوری که زور برچاوی بو و زور با آگاهی و زور با وشیاری و حتو تا میدانیشی چول نکرتوه تاک رحمان پیم خوش او بپرسم و باس لو بکن که اونده که آگه دار بن خندکاران لسه شوازه کلک ورده گرن بسه شوه یک مدیریت دکن و سخویان ریک دخن تاکو بتوانن لنارضایت یکن دا بردوان بزور پرسیاری چی گرینگه که باس که لراستی دا ایم که او ریک لرا بردوب دینه و بوی که براور دیگ لشوازی خو پشنده نکن نارضایتی در بری نکنی خویند کرن بکن لرابر دوی استاده اما لسردمی دی هفت کتایی دی هفت و سرطایی دی هشتا ده بینین که کمالک لیدر هبون لنه خویند کرن ده او لیدرانه به جورک ده جورکن ببون به همایک بایی گرتوی خویند کرن ببون به برحال نقشی دیاری کراویان هبون راستی ده لبرو پیشتونی مرای پیوانه کن و اعتراض کن ده برای مخیند کرن ام پی مای او قناقی که زنبت استباسی ده که چندین تایبت مندی ده بینده که دویان زور گرینگن للای منو یکیان حضوری برچاوی کتانی خویند کرن پی مای او حضوره وای کردوه که اولا لتلتیفی فضای بریاردن با چونتی خوبشاندن ده کومگی برو تک کردوه للای که دی که و بگشتی بری بری که جمعی بری بری که جمعی لخوبشاندن کن ده لخویند کرن ده بینین یسته کمتر ده تو عینی مقام گلسر اکتری کی چالاکی نه خو پشندان کنده ابنین و گوی که بون مل هفته هاش تو بر حال لو سالانه ده مندید یسته او بر حال خردی جمعی که کومک ده که بجدار ل شوازی رخصتی خو پشندان کنده ام پی مو او یک گلو تای بدمندی گرینگانه و یک گلو بر حال خالم مثبتانه که
اومیدی اومان پیدا که کمال اسلامی زور دامو دزگان امنیتی کن زور زحمت تر بتوانن روبروی او روته ببنه ولی راستی ده زور زحمت ده توانن اوان خامق لسر کمالک چالاک ده ابنین بیدنگیان کن و برحال نارضایتی کن کنترول کن یا بلایکی دی که ده برن اگه یسته بسر برو روبونوی نظامیش زحمت تر بیلا پیشو بگمان بله دست خوش بکرک رحمان زور سپاس اگر موضوع کی دیگه یان باسی کی دیگه لپیوندی لگل خندکارانو بشداریان لبزوت نوکو لا رپیوانو خوبشندانو نارضایتی در برین کنده هبه تو پیتان گرینگ به بو امو بو بینرانی برزیشی باس بکن لکوتای دا کگر باز بیستم دم هوی اما جب خاله بکم لراسی دا اما دزانین بزوت نوی خندکاری کمالک تایبد مندی فطری هیا ذاتی هیا او تایبد مندی واده که بون مونه رنگ تایبد مندی برچاوکی زوری گل رادیکالیزم بی لبرحال لبرخود لبمسائلی کمالایتی و سیاسی بگشی لبموضوع کن و رادیکالیزم رنگ للایک و خالکی مصبت بگمان بو گران کاری و للایک نیکش و رنگ کمالک چیشه درست که لبو معنی که قدرتی سرکوتی نهاد امنیتی کن زیاتر که لراسی دام پی موعی خوند کلام بعقلیت جمعی گیشتون که رادیکالیزمیک که فطری بزوت نوی خوند کاری بجوری که دایت کن که بتوانن او راست رایی که حالیان بجاردو پی موعی باشتر بتوانن پیداتی پرن بویم پی موعی لیر دا ارکی خوند کلام زور قرصه هم بو تایبد مندی بو پاراسنی تایبد مندی که این و هم بو مدیریت کرنی او تایبد مندی پی موعی لیصده زور گرینگه لفضای خوند کاری دا بله زور سپاس کاک رحمانی سلیمی اندامی رهبری حزبی دموکراتی کردستانی ایران من لگل بو کاک رحمان سپاس بوی که کاتی خودتان ترخان کرد زور سپاس کاک رحمان بوی باش بینرانی خوشویست به هوی کمبونی کاتوا گیشتینا کتای امرگل رومال کردزنکان بلام لدریجی رومال کند کرد کانال هول داده هرچی زنیاری بروشتر و تازتر و زیاتر بخاطه برباسو با ایوی خوشویستی بگینت هر دم شادو تندرست بن مالاوه.